مامۆستایەکە زیاتر لە 30 ساڵ لە خوێندنگە جیاوازەکان داوانی بە خوێندکاران وتۆتەوە و لە ئێستادا خانەنشین کراوە. هاوشێوەی چینە جیاوازەکانی دیکە لە چاوەڕوانی وەرگرتنی مووچەکەیدایە. بەڵام وە ساڵی 2016 بەرەو نیوەی دووەمی دەڕوات، بەڵام هێشتا مووچەی مانگی 3 و 4 و 5 خانەنشینان دابەش نەکراوە. هەرچەندە لە ماوەی ڕابردوودا بەرپرسانی حکومەتی رێنبەڵێنیان بە مووچەخۆراندا لە دوای پەیڕەوکردنی سیستمی نوێی دابەشکردنی مووچە، مانگانە لە کاتی خۆیدا مووچە دابەش دەکەن، بەڵام لە ئێستادا حکومەت مووچەی 3 مانگی خانەنشینانی هەرێم قەرزدارە و هیچ وادەیەکیشی دیاری نەکردووە بۆ دابەشکردنی مووچەی ئەو مانگانە. بە پێی ئەو ئامارانەی کە دەست ئێنارتی کەوتوون، لە هەرێمی کوردستاندا زیاتر لە 220 هزار خانەنشین هەیە. لەو ژمارەیەش 97 هزارێن خانەنشینی سەربازین، 125 هزارێن خانەنشینی مەدەنین، لەگەڵ زیاتر لە 1100 خانەنشینی پلەتایبەت. لە خانەنشینانی سەربازی ئەو کەسانی لەلایەن پارتی دیموکراتی کوردستانەوە خانەنشین کراون، بریتین لە 69 هزار خانەنشین، هاوکات 41,607 کەسیش لەلایەن یەکێتی نیشتیمانی کوردستانەوە خانەنشین کراون. هەروەها خانەنشینی پلەتایبەت کە لە سێ سەرۆکایەتەکە و وەزیر و بریکاری وەزیر و پەرلەمانتاران و بەڕێوەبەری گشتی دەگرێتەوە، زیاتر لە 1100 کەس بە پلەی تایبەت خانەنشین کراون. بەشێک لە چاودێران ئاماژە بەو دەکەن. لە ماوەی چەند ساڵی ڕابردوودا، پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان بە شێوەیەکی نایاسایی هەزاران کەسیان خانەنشین کردووە، کە مانگانە مووچەیەکی زۆریان پێدەدرێ. کاوەژبووەتە هۆی ئەو مانگانە حکومەت بۆ دابینکردنی مووچەی خانەنشینان پێویستی بە زیاتر لە 100 ملیارد دینار بێ. کاوەشگرفتی بۆ دابەشکردنی مووچەی ئەو چینە دروست کردووە. تا ئێستا هیچ بڕەپارێک لە مووچەی خانەنشینانی سەربازی پاشەکەوت نەکراوە، کە کەمترینیان لە نزیکەی 1 ملیۆن دینارەوە دەست پێدەکات و دەکاتە نزیکەی 3 ملیۆن دینار. ئەوەش لە کاتێکدایە مووچەی بەشێک لە خانەنشینانی مەدەنی واتاو فەرمانبەرانی کە دوای 15 ساڵ خزمەت لە دامودەزیەکانی حکومەت خانەنشین کراون مانگانە 220 هزار دینارە. بەڵام ئەوانیش هاوشێوەی خانەنشینانی سەربازی مووچەی 3 مانگی ئەمساڵیان وەرنەگرتووە. ئەگەر لە نیوەی دووەمی ئەمساڵدا هاوشێوەی نیوەی یەکەم حکومەت مووچەی خانەنشینان دابەش بکات، ئەوا تا کۆتایی ئەمساڵ حکومەت ئێرە مووچەی 8 مانگی ئەو چینە قەرزدار دەبێت و تەنها دەتوانێت لە ئەمساڵدا مووچەی 4 مانگیان پێ بدات. بەرهەم ساڵح ئێن ئاڕ تی